لە ناو سینەی بە ئاپوورەی بەرلیندا، لە چۆرە ڕێکەوتێکی زەمانا و لە چاو تروکانێکی مێژووە، مانگێکی پەمەیی و چەند ئەستێرەیەکی سەوزی هاوڕێی تیرباران کران و کەوتنە خوارەوە، کەوتن بەسەر کێڵگەی ئازاری کوردانا، کەوتن بەسەر هەموومانا. مانگێکی پەمەیی و چەند ئەستێرەیەکی سەوزی هاوڕێی لە بەرلین و لەبەردەم گۆتەی شاعیرا کوژران، لەوێ کوژران و بەڵام لە کوردستان خوێنیان لەبەر ڕۆیی. لە ئێوارەیەکی دڵڕفێنی چاوشینی تنک زێڕینە لە گەورەدێ، گەورەدێی دۆڵی جافەتی، شۆڕشی نوێماندا بۆ یەکەم جار لەوێ و لە سێبەی ئازادییەکی باڵابەرزا کاکە سادقی شەرەفکەندی دکتۆر سەعیدم ناسی، ئەو زەردەخەنەیەکی ناسکی وەک کاسیۆی هێنا بە پیر منەوە و منیش چەند شعرێکی لەو شاخانە باڵگرتووم بۆ ئەو کردبوو بە دیاری. ئەم ناسینە لە ڕێگەی چاوەکانی شەهید دکتۆر قاسملۆوە پێکهات. لە ڕێگەی دەنگی ئەوەوە، لە ڕێگەی خۆشەویستی شیعر و ئازادییەوە، لە ڕێگەی ئەوینی ئاوێتەبووی مەهاباد و سلیمانییەوە، لە ڕێگەی قژی تێکئاڵۆزکاوی سنە و هەولێرەوە، لە ڕێگەی پەنجەی تێکئاڵاوی کرماشان و کەرکووکەوە، هەر یەک عەشقیش هەموومانی لەو کونە ئەشکەوت و ژێر تاوێرە بەرزانەدا کۆکردبۆوە.